پیتی حمزه وکو آزادی وکو اوی زۆر باشە پیتی ئەلف وەکو ئاشتی وەکو گوڵ وەکو گوڵاڵە مناڵی کوردستانم بۆچی کوردی نازانم گەر نەمبێ شێوی شەوێ زوانی دایکی خۆم ئەوێ زاراوی ماهانی که زاراوا هورامی یوجا شیرین ترین زاراوکا و زوان و کلیا یوجا قدیمی ترین و کنترین زاراوکا و زوان و کلیا چم چشا کم چما آچمنه آنی ریواوی زی زاروله گرش و جیر و ولدنا فخر کرو کردنا هەورامانە وڵاتم خوای کردن کەڵاتم من نازانم پێویستیەکە تێدانێ پێویستیە لێرە کێ پێویستی پێیا بیدا بە ژمارەکەمان پیانوس چییە بە من بڵێوانیشتیان پێنووس چییە چۆنە هانی هێدا ئەی منداڵانی هێدا گێڕاگرێن بۆ لێرە من تیتی نیشتمانم هاوبیری منداڵانم مشکل پرا لە پێرزیانە منداڵی گوند و شار وەک منداڵی رادێ و شار بجوانی دی منی مسته خوشم اوه وڵاتەکەم کەنگەریوە ئاواتەکەم کلێک جوان شەریکی گورگان لە دەشتە چۆڵە نامەنووسم علیم بە لام
باک منداڵەکان چوون بۆ کوێ شاری یاری چیان بر خورمە چیتر برمە بەچی چوون عەرەبانە چەند تەلی پێوە بوو سەو چەندی بۆ من چەندی بۆ تۆ پەنجای بۆ من پەنجای بۆ تۆ بووکەکەمان ناوی چییە شیوە بەدم بیبێنیان بەزم بەزم زم زم یاخوا مبارەکی بێ زم وەی چ خۆشە گەمەی کوردەواری لەژێر تاقی ئەسمانە گۆمێکی جوان